چ هەستێکت لەلا دروست بوو؟ هەستێکی خۆشم هەیە کاکە هەستێکی خۆشم هەیە لە خوای بە زیاد بە الحمدلله و شکر ئەوە خوای گەورە فەزڵی پێدان دیتمانەوە و لەو چاوەڕوانەی چوینە دەرێ کە دوعا و خۆشەویستی ئەو هەموو خۆشەویستە نازارانە کە لە بارزان دوعا دەکات لە شێخ و تەریقەت دوعا دەکات لە لە جەنابی مەلیک ڕا تا دەگاتە بچکەترین کەسمان الحمدلله بە خۆشمانەوە من نزایەکی زۆر الحمدلله خوا داینەوە و لە بۆ ئەو وەزعە ئەمە سوپاس گوزاری خوای گەورە دەکەین. باشە چ تێ لە بۆ خەڵکی کوردستان بە گشتی خەفەتبار بوون لەگەر ئەو کارەساتەی ئێوە؟ یاڕەبی خوا خەم نەداتن یاڕەبی خەڵکی کوردستان خوایە غەم نەخواتن خەم یاوەرمان نەبیتن ئیلا خۆشی یاوەری بیتن خوا هەموو لا بپارێزن ماڵم دا هەموو لا پارێزراو بی. لەمەودوا مام یوسف خەفەتبار نابێت؟ خەفەت خلاص نابی ئەو دنیا لۆ لۆ خۆشی نەکرا بابە ئەدۆ هەر کەنجە کوڕە کچێک لە جێشەوە دەبێ ئاڤێستا و برا ئاڤێستایە لە بۆ من لە هەر شوێنێکی ئەدی لە هەر شوێنێکی کوردستانێ ئەدی بەم لۆ ئاغارەدەم ئەرێ لە بۆ غارەدەم لۆ کوردستان لە هەموو جێگاکان دەی بگەمێ نەخنکا مردن سووتان خوانە خواستە بەسەرکردنەوەکانی خوای گەورە لەوە بەندەکانم دەگەم هەموو شوێنانە دڵنەوایان دەکەم لەگەریان دەبم ئەدی خۆم دەزانم ئێستا ئازارەکە چییە ئێستا دەزانم ئازار چییە ئەوە نازانم گوت نازانم برا ئاوستاکە نازانم بەس هیوادارم هەموو تا ڕێک و پێک بن ڕوو لە خوا بین هەمومان ئەو بزان چەند خۆشەویستە لە پار یەک بین لە ڕێز یەک بین ئەوجا هەمووشمان سەربار بگەرنەوە لە پشت سەرۆکی خۆمان مەلیکی خۆمان ڕابستین ئا ڕێزەکان پتەکون باشە مام یوسف لە لە کوێ بە خاچی دەسپێرن لە بارزان لە بارزان لە گۆڕستانی بارزان هەر ڕۆژ بە خاچی دەسپێرن ئینشاءاللە ڕۆژ بە خاچ دەسپێردێتنەوە لەوێندە ئینشاءاللە ڕۆژ سمێنەکە تازەکەدان یەکەم ڕۆژ دەبی و دووز بەجێ نوێکان.